خۆپشاندان، هەڵوەشاندنەوەی حکوومەت، پێکهێنانی کابینەی نوێ، بارودۆخی ئێستای عێراقە و هەموو لایەنە سیاسیەکانیشی بەخۆیەوە سەرقاڵ کردووە. ئەم مامۆستایانەی زانکۆ دەڵێن بارودۆخی ئێستای عێراق و ناوچەکە بە قۆناغێکی هەستیاردا گوزەر دەکات، بۆ کوردیش گرنگە بە وریایە و مامەڵە لەگەڵ سەرجەم پێک هاتەکانی عێراق بکات بۆ پاراستنی بەرژەوەندیەکانی خۆی. دۆخی ئێستا عێراق دۆخی گرژەکانە، دۆخی پێکدادانەکانە، دۆخی ململانەکانە، بە دەرەجە یەکەم دۆخی ئاڵاوزیە کە لە ئەنجامی خۆپشاندانەکان و مەطلەبی ڕەوایانە بۆ کۆمەڵە گۆڕانکاری. یەکێک لەوانش مەسەلەی پێکهێنانەوەی حکوومەتە. پێکهێنانەوەی حکوومەت بە مەرجە کۆنەکان ناڕوا بەڕێوە، کۆمەڵێک هەڵو مەرجی تازەیە. یەکێک لەو مەرجانەوەی کە بێ حکوومەتەکە بە شێوەیەک لە شێوەکان حیزبی نەبێ و لەسەر پشکێنە دانەبەزرا بێ و حیزبە تەقلیدیەکان تیا دەسەڵاتدار نەبن، کەم ئەمە مەطلەبێکی ڕای خۆپشاندەرەکانە. ئەوەی گرنگ بێ بۆ ئێمە، بۆ ئەحزابەکانی کوردستان، بۆ نەتەوەی کورد ئێستا حالیان ئەبێ لە هەمان کاتە خۆیان هەوڵ بدەن لە نێوانی خۆیانە هەمویان کۆ ببنەوە لە ئاستێکا بن کە بتوان ئەو ئاستە یەکگرتووی تیاابێ. ینی بەڕاستی ئەگە یەکگرتومانتیانە بێ ئێستا لە بەردەم ئەم کابینەی کە بۆ عێراق کابینێکە لە عێراق دروستیەکەن، ئێمە ناتوانین بەشداریمان بێ. ئامادەبوونی ئێمە شێکی زۆر گرنگە. لە دوای دەست لە کارکێشانەوەی عادل عەبدولمەدی و هەڵوەشاندنەوەی کابینەکەی، محەممەد تۆفیق عەلاوی لەلایەن سەرۆکۆمارەوە ڕاستپێدرا تا حکوومەتی نوێ پێک بهێنێتەوە، بەڵام ئەویش لەژێر فشاری خۆپشاندەران ڕزگاری نەبووە. بۆیە مامۆستایانی زانکۆ ڕایدەگەێنن کە پێویستە کورد لە ئێستادا هەندێک بەرژەوەندی وەلاوە بنێت و چاوی لە بەرژەوەندیە گشتی و نیشتیمانیەکانی بێت. کوردیش لەم دۆخەیە زۆر پێداگری لەسەر وەرگرتنی پۆست و لەسەر وەرگرتنی پشک دانەگرێ، ئەوەندەی هەوڵ بدا دۆخەکە هێوە بکاتەوە و کۆمەڵک متمانە دروستکە لە داهاتوە بتوانێت کێشەکانی خۆی، ئامانجەکانی خۆی تایبەت بە دامچە جێناکوکان، تایبەت بە نەوت و گاز، تایبەت بە هێزەکانی پێشمەرگە، تایبەت بە پشکی کورد لە بودجەی فیدراڵیا ئیش لەسەر ئەم کەیسانە بکاوە، بتوانێت متمانە وەربگرێ بۆی ئەم کەیسانە بۆ خۆی یەکلای کاتەوە، نەک لەسەر پۆست و شتی کە ئینتیقالی بەدایبەتی ئەم دۆخە دۆخی ئینتیقالیە، دۆخی ڕاگوزەرە، هیچ شتێکتیایە بەردەوامێ. لەبەرەوە هەرتوو کورد بتوانێت وەکو یەک هێز کۆمەڵە قوربانی بدا لە پێناوی ئامانجە درێژخایەنەکانە، باشترە کە تەنها پێداگری لەسەر ئامانجی کورخایەن بکە. پێکاتەکان سەرجەم پێکاتەکان خوانە بێ کۆ بکەنەوە بۆ ئەوەی بتوانن بوونیان هەبێ ئەو بوونشکەوە وا بکە دەستکەوتی تیاابێت. چونکە بەڕاستی ئێمە لە بەردەم کابینەی نوێە، لە بەردەم کابینێکە کە ئێستا بەڕاستی پێویستی بۆ هەیە جوودێکی تەواوی بۆ بکرێ، هەمویان بە یەک دەنگ پشنە پێشەوە و بەرامبەر لەگەڵ ئەحزاب شیعەکانە، لەگەڵ سەرجەم لایەنەکانی ترا، حتا لەگەڵ ئەوانەیە کە بەڕاستی ئێستا دەوریان نییە. ئێستای گۆڕەپانی سیاسی عێراق بە ململانەیەکی قورسی سەرجەم لایەن و پێک هاتە و مەسەبەکاندا تێدەپەڕێت، وەک شارەزایانیش ڕوونیان کردەوە. دەبێت لایەنە سیاسیەکانی عێراق لە هەموو کات زیاتر ڕۆڵی هێورکردنەوەی بارودۆخەکە بین و بەرژەوەندیە باڵاکانی هاوڵاتیان لەبەرچاو بگرن. بۆ کوردیش یەکگرتوویە و یەکگوتاری دەبێتە بنەمای پاراستنی دەستکەوتەکان و بەدەستخستنی مافە بەدینە هاتووەکانی. پێشڕۆ مەجید، گەلی کوردستان، سلێمانی.